ئایا ئەزانی بەرزبوونەوەی ئاسی دوانۆکسیدی کاربۆن گەورەترین کێشەی وەژینگە؟ بە گوێرەی ناسا ڕێژەی دوانۆکسیدی کاربۆن بەرز بۆتەوە بە ڕێژەی لە سەدا 75 لە ساڵی 1950 و ئێستا ئاستی ڕێژەی دوانۆکسیدی کاربۆن 407 بەشە لە ملیۆنێک بەش کە بەرزترین ڕێژەیە لە مێژوودا. بەرزبوونەوەی ڕێژەی دوانۆکسیدی کاربۆن کێشەیە لەبەر ئەوەی ئەبێتە هۆی دروستبوونی دیاردەی ماڵە شوشەییەکان. دیاردەی ماڵە شوشەییەکان دەبێتە هۆی گەرمبوونی زەوی و گەرمبوونی زەویش ئەکات کە بەستەڵەکان بتوێتەوە و پاشان ئاستی ئاوی دەریا بەرز دەبێتەوە و ئەمەش دەبێتە هۆی وێرانکاریی گەورە لە ژینگەی ئاژەڵەکاندا. دوانۆکسیدی کاربۆن هەروەها کاریگەری خراپ ئەخاتە سەر تەندروستی مرۆڤ. بە گوێرەی healthfully.com ئەگەر ڕێژەی دوانۆکسیدی کاربۆن بگاتە 600 بەش لە ملیۆنێک کە ئێستا 400 بەشە لە ملیۆنێک، ئەوە ئەبێتە هۆی مردنی مرۆڤ. ئەتوانین ئەم کێشانە چارەسەر بکەین بە بەکارهێنانی وزەی ژێرزەوی لە جیاتی سوتەمەنی. لەبەر ئەوەی وزەی ژێرزەوی بە پێچەوانەی سوتەمەنیەکانی ترەوە سوودی ژینگەی و دارایی و تەندروستی هەیە. گەرمی ژێرزەوی ئەمە جۆرێکە لە وزە کە هاوڕێی ژینگەیە. ئەم وزەیە هیچ جۆرە زیانێکی نییە بۆ ژینگە. وشەی گەرمی ژێرزەوی لە دوو بەش پێکهاتووە: گەرمی لەگەڵ ژێرزەویە. ئەم جۆرە وزەیە ئەتوانین بیدۆزینەوە لە ژێرزەویەکان. ئێمە سێ جۆر وزەی گەرمی ژێرزەویمان هەیە: هەڵمی وشک، تروسکا، کەرتی دوانی. هەڵمی وشک ئەمە کۆنترین جۆری تەکنەلۆجیای گەرمی ژێرزەویە بۆ بەرهەمهێنانی کارەبا. لە کوردستان شوێنمان هەیە بۆ دەستکەوتنی ئەم وزەیە. ئەم وزەیە لە پێنجوێن نزیک گۆڵە هەیە کە پێنجوێنیش ئەکەوێتە باکووری عێراقەوە. حکومەت دەتوانێت کارەبا بەرهەمهێنێت بە دامەزراندنی هێزی وژەی ژێرزەوی. لە پێنجوێن ئەم وزەیە زۆر بەسوودە لەبەر ئەوەی تاکو ئێستا کێشەی کارەبا هەیە و کارەبای خۆشی لە ئێرانەوە دابین دەکەم. وزەی گەرمی ژێرزەوی لەگەڵ ئەوەشدا بەکاردێت بۆ گەرمکردنی خانوو کە 5 پێ لە ژێرزەویدا پلەی گەرمیەکەی 10-15 پلەی گەرمیە. ئەم پلە گەرمیە ئەتوانین بەکاری بێنین بۆ گەرمکردن و سارکردنەوەی خانووەکانمان. جیۆسێرمال ئیرێنجی ئەمە جۆرێکە لە وزەی سروشتی کە ئێمە وەکو شوێنگرەوەی جۆرەکانی تری وزە بەکاری ئەهێنین. ئەم جۆرە وزەیە هیچ زەرەر و زیانێکی شینیە نە بۆ کۆمەڵگە نە بۆ ژینگەکەمان. سێ شوێن لەم سەرچاوەمان هەیە. یەکەم لە هەولێر لە نزیک شەقلاوە، بە هەمان شێوە لە پێنجوێنیش لەم جۆرە وزەیە هەیە کە لە نزیک گۆڵێ، بەڵام تا ئێستا سوودمان لێ وەرنەگرتووە. و ئەم جۆرە وزەیە کە تێچووی ئەم پرۆژەیە نزیکەی 15 ملیۆن دۆلارە لە کاتی تاوبوونی پرۆژەکەدا دەتوانین کارەبای پێنجوێن دابین بکەین بە یەک لەسەر سێ تێچووی ئێستای کارەبا. وزەی ژێرزەوی چەندین سوودی هەیە لە بوارەکانی ژینگە و دارایی و تەندروستی. دوای بەکارهێنانی ئەم وزەیە بۆ کارەبا دروستکردن پێویستمان بە سوتەمەنی نابێت، چونکە بە گوێرەی قسەی ئەنجومەنی نافازا ئەم وڵاتە 300 مێگاوات کارەبا بەرهەم دەهێنێت بە بەکارهێنانی ئەم وزەیە کە بڕی 4,500,000 بەرمیل نەو دەپارێزێت و ڕێگە دەگرێت لە 2,250,000 تەن گازی دوانۆکسیدی کاربۆن. بە گوێرەی لێکۆڵینەوەکانی EPA، گازی دوانۆکسیدی کاربۆن گازی سەرەکیە کە هۆکاری ماڵە شوشەییەکانە. ماڵە شوشەییەکانیش دەبنە هۆی گەرمبوونی زەوی هەموو ڕۆژێک. ئەگەر ئەم وزەیە بەکاربهێنین لە جیاتی سوتەمەنی، ئەتوانین ڕێگە بگرین لە توانەوەی بەستەڵەکەکان و بەرزبوونەوەی ئاسی دەریا. هەروەها ئەم وزەیە سوودی ئابووری هەیە، چونکە بە گوێرەی لێکۆڵینەوەکان بۆ ئەم وزەیە نرخی کەمە. لەبەر ئەمە حکومەت دەتوانێت ئەم وزەیە بەکاربهێنێت کاتێک وڵات قەیرانی دارایی هەبێت. لە کۆتاییدا ئەم وزەیە سوودی هەیە بۆ تەندروستی، چونکە بە بەکارهێنانی ئەم وزەیە ڕێگە دەگرێت لە بەرزبوونەوەی ئاسی گازی دوانۆکسیدی کاربۆن. لێرەدا چەند سوودێکی دارایی و تەندروستی ژینگەی هەبوو کە ئەتوانین لە ژیانی ڕۆژانەمان بەکاری بێنین بۆ بەردەوامبوونی ژیانمان.